سەیتەرە بێ لە دەروازەی شار بێ، نەک لە ناو ماڵانە. ئەمە هەموو لە ناو ماڵانە، یعنی لە ماڵەکەم دەرەچم سەیتەرەیە. ئەمە هەر زۆریش عاشقنە کاکە، داوا لەم حافزەکەین بێ بەردەمم خەڵکەوە کاکە سەیتەرێ بگوازێتەوە. ئێمە لێرە داوای لێکەین ئەم گوندە خاوەن سەدەهان شەهید وەنفالە، با بێ وعدەکەی جێبەجێ بکا، هیچ نەبێ ئەساسی سەیتەرەکە دانێ بۆی خەڵک دڵخۆش بێ. یعنی خەڵک لێرە ژیانی نەماوە، ئێستا لە دوو دڵیایە، ئەڵێ نازانم بەوە ئێمە تەپ و تۆز و تڕێلانەوە ئێمە چی بکەین، هیچ ڕێگەیەک نەماوە. یعنی ئەمانە شەو ڕۆژ ئیزعاجکردنی ئەم سایەقترانە لەلایەن ئەم سەیتەرەیەوە بە ناوی گومرگ و بە ناوی سۆنەریشەوە کە هیچی ڕاست نییە، کە هەمووشی درۆوەکەن، چی تێ بە پارە دەریەکەن. ئەگەر ئەوان مەبەستیان وەزعی ئەمنیە و سەیتەراتە، ئەم ئیزعاجکردن چیمەنتۆ چییە؟ تۆ ڕایەگری شەو ڕۆژێ لەم سەرجادەیە کابرا چیمەنتۆی پێی با بۆ خوارەوە، تۆ بێ پێت خۆش بێ، بێ زوو مەوادەکەت تۆ بگەیەنێ و کار ئاسانی بکات، تۆ بینایەکی پێ دروستکەی. ئەمە گەل وڵاتێکی تر بووە ئێستا بە شەمە نەفەر لە محەممەد چیمەنتۆکەوە ڕێک نەقلێ کرد بۆ شارەکەی خۆی، نەک تڕێلێ لە بازیانەوە بە دوو ڕۆژ نجا بگاتە بەغا. یعنی ئەمانە هەر بیر لە خۆیان ناکەنەوە، نەک لە خەڵک، هەر لە بیر لە ئابووری خۆشیان ناکەنەوە. ئەمە هەموو جادە تێکەدا خەڵک ئیزعاجەکە، هەموو سەیتەراتە، یعنی تاکەی یعنی خەڵک ماندوو بوو کاکە، بێزار بوو. سەیتەرە یعنی چی؟ بینی دوو وڵاتە، 20 وڵاتی ئەوروپی بگەڕێ بزانە سەیتەرێکە بینی، بڕۆ چەند وڵاتی عەرەبی بگەڕێ بزانە حدود بۆ حدود، تەنانەت لە حدودەکانیش ئێستا قەرەباڵغی نییە. ئەمە تاکەی یعنی ئەمە بێزارکردنە، ئەمە ئیزعاجکردنە. ئێمە چاوەڕێی حکومەتی عێراقی نین بێ لایدا، چونکە دڵنیاین ئەوان هیوایەتیان سەیتەرات و ڕێگرتنە لە خەڵک، ئیزعاجکردنی خەڵکە، بە تایبەتی ئێستا لەگەڵ هەرێمە پەیوەندیان ناخۆشە، ڕێگری لە بارەکەن بۆ تیجارەت و ئەوانە ئیزعاجیانەکەن بۆی خەڵک بارنەیە نێشت نێنێ. ئەم خەڵکە تاوانی چییە؟ هیچ نەبێ بیبێنە دەرەوە شار، سەیتەرە بێ لە دەروازەی شار بێ، نەک لە ناو ماڵانە. ئەمە هەموو لە ناو ماڵانە، یعنی لە ماڵەکەم دەرەچم سەیتەرەیە. ئەمە هەر زۆریش عاشقنە کاکە، داوا لەم حافزەکەین بێ بەردەمم خەڵکەوە کاکە، تاکە ئەم قەرەباڵغی ئیزعاجکردنە. با بێ خۆی لێرە سەعاتێ بۆستێ، تەپ و تۆز خەریکە شۆرتەکە. یعنی ئەمە وەزع نییە بەڕاستی. ئەمە ئاوا پاداشتی خەڵکە دەنەوە، خەڵک دەنگی پێیاندا. کێشەم سارە بار هەڵگرانەیە کاکە، ئەم سارە بار هەڵگرانە بەڕاستی ڕێگاکەیان ناخۆش کردە، نایەن خەڵک بڕات، ڕێگاکە ئەگرن، جاروێز بە سەعات ئەو سیاران لێرە ئەوسێ، ئێمە دێن بڕۆین ڕێگامان نادەن، ئیتر بڕۆیش حسابین، سارێ لەسەر دێ پێمان ناڵێن، ئەبێ هەم سارێک دوو نەفەری تا بێکی بڕمان جادەکە بۆستێ تا سارەکە دەرەچێت. بەڵێ ئێمە خەڵک گوندە سەر ئەمە ڕێگاکەیە، ئەوانە بێ ئوسڵ هەنێکیان، هەنێکیان زۆر بێ ئوسڵن، حساب بۆ ڕێگاکە ناکەن، حساب بۆ خەڵ ناکەن، تێن ئەلێس وەڵای جاروا سارەکان ئەلێ ڕاگەن بۆی خەڵ نێت، بۆی کێشە دروست بوو. ئێ کاکە مەفرەزەکان سەعات دوا لێرە بن نەترا ڕۆن، حەقیان نییە، وەکو پێویستانە کە مەفرەزەی مرور و پۆلیس وەک پێویست بێت هەر باشترە.